لەگەڵتان بۆ درێژەدان بە پڕۆگرام. وەکو باسمان کرد کە ئێمە میوانێکمان ئەبێت سەبارەت بە بڕگەیەک یاخود بە بابەتێکی تایبەت، کە ئەویش لە ئێستادا هەمووان ئەزانین کە وردە وردە دەرگای قوتابخانەکان دادەخرێت تر ئاوارە بۆ ئەوەی کە پشووی هاوین بە جوانی و بە باشی خود کەسەکان سوودی لێوەربگرن، ئەتوان سەردانی فێرگەکان بکەن بۆ ئەوەی زانیاری وەرگن یاخود بابەتێکی بەسوود فێر بن. و یەکێک لەو کچە جوانانەی کە لە شاری کەرکوک جێدەستی دیارە و بەردەوام هەوڵی داوە لە تەمەنێکی مناڵیەوە خاوەن بەهرە و ئەزمونێکی زۆر باش بوو، لە ئێستاشدا فێرگەیەکی هەیە کە تایبەت بە ئەو کەسانەیە کە خوازیاری فێربوونی میوزیکن. خاتوو مەهتاب لەگەڵمان ئەوێ باس لە ئەزمونی خۆی دەکات و باس لەوە دەکات کە چۆن بیرۆکەی ئەوەی بۆ دروست بوو کە فێرگەیەک بکاتەوە و باس لە فێرگەکەی دەکات. مەهتاب بەخێر بێ، بەیانی باش. بەیانی باش، خێراتی. سەلامەت بی، زۆر سپاس. سپاس. مەهتاب، ئەمانەوێ بزانین سەرەتا تۆ چۆن دەستت بە میوزیک کرد یاخود چێ هاندەرت بوو، چۆن دەست بەو کارە کرد؟ بەڵێ، من لە ساڵی 2007ەوە لە ڕێگەی کەناڵی ئاسمانی کەرکووکەوە ڤیدیۆ کلیپێکمان ئەنجامدا بۆ شاری کەرکووک، گۆرانیەک بوو بە هاوشانیکردنی خوشکەکانم. گۆرانیەکە ناوی کەرکووکەکەم بوو، هەڵبەتە تایبەت بوو بۆ کەرکووک. دوای ئەوە دەستم کرد بە چالاکیەکانم، بۆ نمونە لە چالاکی قوتابخانەکان بەشداریمە کرد هەموو ساڵێک، و هەروەها لە ساڵی 2009 بەشداری بەرنامی من جیاوازمم کرد و پلە یەکەمم بەدەستهێنا، بە هەمان شێوە گۆرانی مەوت و ئامێری کەمانجە مەشەنی ئەژەنی. دوای ئەوە حەزم کرد بەردەوام بم، بۆیە وەرگیرام لە پەیمانگەی هونەرە جوانەکانی کەرکووک بەشی موزیک، پلە یەکەمم بەدەستهێنا. دوای ئەوە حەزم کرد دوای پەیمانگاش هەر بەردەوام بم، بەڵێ، بۆیە تەقدیمی زانکۆی سلێمانیم کرد، کۆلێجی هونەر. لەوێش خۆشبەختانە بە پلەی یەکەم بووم، وەرگیرام و هەر بە پلەی یەکەمیش تەواوم کرد 4 ساڵی زانکۆ بەشی موزیک، بێگومان ئامێری پیانۆ. دوای ئەوە بیرم کردەوە، بەڕاستی پێم خۆش بوو لە کەرکووکە فێرگەی موزیک ئەکادیمی زۆر زۆر کەمە لە ڕاستیە، بۆیە بیرم کردەوە فێرگەیەک هەبێت تایبەت بێت بە موزیک و بە تایبەت پیانۆ. ئەتوانم بڵێم ئێمە کۆمەڵێک میتۆدی جیهانی بەکارهێنین کە لە وڵاتی ئەمریکاوە بۆمان هاتووە. بەڕاستی ئەم میتۆدەی وا بەکارهێنین تەنها میتۆدە کە ئێمە لە عێراقا بەکارهێنین، هیچ فێرگەیەکی تر ئەو میتۆدانە بەکار نایەنێت. جا کۆمەڵێک خوێندکاری زۆر باشمان پێگەیاندووە، من ماوەی 2 ساڵ و نیوە بەردەوامین لەم فێرگەیە. زۆر زۆر باشە، خێر هاتی. بێگومان حەزمانە کرد پیانۆکەشی لێرەوە باوە لەگەڵ دەستپێکی ئێمەیە بە پیانۆ داخل بووینایە ئاوات. لەبەرەوەی ئاواتمان دەرفەتی نەبوو، کاتی نەبوو بۆ ئەوی بابەتەکان. زۆر باشە، چۆن ئەم سەنتەرە لەگەڵ ژیانی ڕۆژانە تا ڕێکت خستووە و چۆن ئەو مناڵانە کە دێن بۆ سەنتەرەکە کاتەکان چۆن دابەشەکەی و بە تایبەتی لە وەرزی هاوینە یان وەرزەکانی تریش؟ بەڵێ، ئێمە لە ڕاستیە هەموو کاتێک کراوەیە فێرگەکەمان، ئەوە نی بڵێی تەنها لە وەرزی هاوینە هەمانە. کۆمەڵێک خوێندکارمان هەیە، نزیکەی 20 خوێندکارمان هەیە، کۆمەڵێکی باشیش کە هاتوون و پێگەیشتوون و ڕۆیشتوون. بەڕاستی کاتەکان بۆ نمونە هەموو ڕۆژێک لەوێ من لە فێرگەم تر وانەکانمان تایبەتن، واتە ئێمە بە کۆی گشتی وانە ناڵێینەوە، چونکە خۆتەزانی موزیک وەکو شتێکی تر نییە، پێویستی بەوەیە هەم تیۆری بێت هەم practice بێت. واتە تۆ ئەو تەلەبەیە کە لەگەڵتایە باشتر ئەتوانیت بە تەنیا بیگەێنیت نەک بە شێوازێکی جەماعی. تر ڕۆژانە کۆمەڵێک تەلەبەمان هەیە، وانەکانمان بۆ هەر کەسێک هەفتە یەک وانەیە. لە ڕاستیە ڕەنگە بڵێ هەفتە یەک وانە زۆر زۆر کەمە، بەڵام پێویستی موزیک پێویستی بە تەمرینکردنەوە. تا من کە دەرسێکی پێڵێمەوە ئەو ئەبێ لە ماوەی هەفتەیەکە practice بکە، تەمرین بکە لەسەری، چونکە وردە وردە شتەکان ها شتی لە ئاسانەوە بەرەو level ی سەروتر ئەڕوات. جا بۆیە هەموو ڕۆژێک لەوێین ئەوەی ڕاستی بێ. زۆر باشە مەهتاب، ئێوە لە فێرگەکەتان کە بۆ نمونە خوێندکارێکی تازە دێ هیچ شتێک لە پیانۆ نازانێت و ماوەی چەندێکی بۆ دائەنێن کە تاکو ئەو کەسە فێر بێت، یاخود ئەکەوێتەوە یاخود ئەگەڕێتەوە بۆ سەر کەسەکان کە چەندێکیان پێویستە کە تاکو فێر بن، یاخود حەز و خولیایان تا چەندێکە بۆ ئەوەی فێری ژەنینی پیانۆکە بن، ماوەیەکی بۆ دیاری ئەکەن ئێوە یاخود لەگەڵی بەردەوام ئەبن؟ بەڵێ، ئێمە هەموو ئەو فێرخوازانەی وا دێن بۆ لامان زۆربەی زۆریان ئەتوانم بڵێم هیچ لە موزیک نازانن، لە سفرەوە دەست پێکەین لەگەڵیان. بێگومان ئێمە لە یەکەم وانەوە فێرە بێت چۆنێتی نۆتەکان بخوێنێتەوە، شێوازی نۆتە خوێندنەوەکان. بەڵام ئەوەی ڕاستی بێت موزیک خۆتەزانی دەریایەکە. کۆتایی نییە، ئەوە نییە بڵێی پێی بڵێم ماوەی ساڵێکت بەسە بۆی تۆ ببی بە عازفێکی professional لە ڕاستیە. بۆیە پێویستی بەوەیە کە هەمیشە بەردەوام بێت چونکە ئاست ئاستە بۆ نمونە ئاستی سەرەتاییمان هەیە ئاستی ناوەندمان هەیە ئاستی پێشکەوتومان هەیە و ئێمە هەر فێرخوازێکیش کە دێت ئەوەی ڕاستی بێ تێستێکی بۆ ئەکەین تێستێکی سەماعی پێڵێن بزانین تا چەندێک گوێی بە قوەتە بۆ وەرگرتنی دەنگەکان و هەروەها تێستێکی ڕیتمی ئەمە بۆ ئەوەیە بۆی من بزانم قابلیەتی ئەم تەلەبەیە چەندێکە. بۆ فێربوون چونکە خۆت ئەزانی موزیک وەکو شتی تر نییە بەهرەیە هەنێک هەیە جا جیاوازی کەسەکان ئەوەیە هەنێکی زیاتر بەهرەکەی زیاترە تەبعەن بەهرەکەش لە خواوەیە بێگومان شتێک نییە بەدەستی خۆمان بێ بەڵام بۆی ئەو تێستاکەین بۆی بزانین تا چەندێک ئەم فێرخوازە ئەتوانێت زووتر فێر بێت یان چ میتۆدێک بەکارێنین چونکە ئێمە تەنها یەک میتۆد بەکارنێنین بێگومان بۆ هەر ئاستێک و بۆ هەر تەمەنێک جیاوازی هەیە بۆ نمونە هەمانە ئێمە لە تەمەنی شەش ساڵیەوە وەرەگرین خوێندکاری شەش ساڵمان هەیە تەمەن 35 مان هەیە بەڕاستی لەو بینەیە ئەو هەموو تەمەنەمان هەیە یعنی ئەوە نیە بڵێ تەمەنێکی تەنها بۆ مناڵانە تەمەنێکی جیاواز بێت بەڵێ. زۆر باشە جگە لە بابەتی فێرکردنی میوزیک بۆ فێرخوازەکانت لە دوای تەواو بوونی ئەو خولە یاخود ئەو ئاستە هیچ فیستیڤاڵێکی بچووکیان بۆ ڕێکەخەن؟ بەڵێ ئەوەی ڕاستی بێ ئێمە ئەوەی بتوانین بۆ نمونە بۆ بەرنامەکان یاخود ئەگەر event ێک هەبێ من لەگەڵ خۆما خوێندکارەکانمە بم زۆر پێم خۆشە بێت پێشم خۆشە ئەوان زیاتر دەرکەون لە من چونکە خۆتەزانی ئەوان داهاتووی ئەم شارن بەڕاستی ڕەنگە من تا هەتا هەتایە لێرە نەمێنم یاخود من بگەمە قۆناغێک پێویستیم بە مامۆستایەک بێت کە لەگەڵما یارمەتی بات جا زۆر زۆر پێویستە پشتگیری گەنجان بکرێت بەتایبەت لە مناڵیشەوە گە پشتگیریان بکرێت زۆر زۆر باشە بێت لەبەرەوەی ترسی نامێنێت یاخو شەرمی ئەشکێت بەرامبەر بە تەلەفزیۆن و بە پێش چاوی خەڵکی بۆ نمونە با بڵێین میوزیک بژەنێت جا ئەوە زۆر زۆر گرنگ لە تەمەنێکی مناڵەوە ئێمە هەوڵەدەین وەک وتم تا ئێستا هیچ چالاکیەکمان نەکردووە با بڵێین تایبەت بێ بە فێرگەکەمان بەڵام هەوڵەدەین کە لە داهاتووە وەکو کۆنسێرتێکیان بۆ ڕێکبخەین بێگومان ئەویش بە گوێرەی ئاستەکان ئاستی سەرەتایی و ناوەند و پێشکەوتوو. زۆر باشە کۆمەڵێک پارچە ڤیدۆ ئامادەیە کە لە کاتی ئەوەی لە فێرگەکەت لەگەڵ خوێندکارەکانتان تۆمارتان کردووە بینەری ئەبین و لەگەڵ ئەوەیا تۆ باسێکی فێرگەکەش بکە کە ئایا لە ئێستادا یاخود لەوەتی تۆ فێرگەکەت کردۆتەوە هیچ فێرخوازێکت هیچ خوێندکارێکت ئێستا بەو شێوازە پێگەیشتوون کە بتوانن ئەوانیش ئێستا کاری خۆیان بکەن و کار بە میوزیکەکەیان بکەن؟ بەڵێ ئەوەی ڕاستی بێ ئێمە ئەتوانین بڵێین ژمارەیەکی بەرچاو و فێرخوازمان هەیە کە ئاستی ناوەندیان تێپەڕاندووە بەڕاستی بەرەو ئاستی پێشکەوتوو سەرەکەون هەنێک جار بۆ نمونە کۆنسرتێک شتێکە بێ من بۆ نمونە ناتوانم بڕۆم یان بۆ نمونە کارێکی پێویستم بۆ دەرەچێت ئەکسەر ئەتوانم ئەوان لە جێی خۆم بنێرم چونکە بەڕاستی ئاستێکی بەرچاویان هەیە و بەردەوامیش لە پێشکەوتنان بە گوێرەی ئەوەی کە بەردەوام تەمرینەکەن. چونکە خۆت ئەزانی موزیک پێویستی بە تەمرین کردنی ڕۆژانەیە چەنێک زیاتر تەمرین بکەی زووتر پێشەکەوی بێگومان. زۆر باشە باسی ئەوەت کرد کە هەر فێرخوازێک ئەگەر هیچ لە میوزیک نەزانێ ماوەی ساڵێکی پێویستە بەو پراکتیک و وانانەی کە بەڕێزتان پێی ئەڵێنەوە ئەگەر کەسێک لە سەماعی بۆ نمونە سەماعی تەمەڵ بوو لە سەماعیە سەماعیەکی وا نەبوو یاخود گوێبیستێکی باشی میوزیک نەبوو کە بێتە فێرخوازەکەتان لەگەڵ ئەوەشا کاتی نەبوو تۆ چۆن کاتەکانیان بۆ ڕێکەخەی یاخود ئامۆژگاریت چی ئەبێ بۆ ئەو فێرخوازانەی کە دێنە لای بەڕێزت هەم ئامێریان نیە لەوانەیە کەسێک هەبێ ئاوات ئامێری نەبێ چۆن هاوکاریان ئەبی و کەسێکیش ئەگەر بیەوێ ئەها زۆر کەس لە مناڵیەوە ئەڵێن وەڵا زۆر حەزم بە میوزیکە و بەڵام کاتم نییە یاخود شوێنێک نییە چی بکرێت؟ بەڵێ لە ڕاستیا ئێمە ئەوەی وەک کێشەی بۆ نمونە tone وەرگرتنی هەیە ئێمە کۆمەڵێک practice ەکەین لەگەڵیا کۆمەڵێک تەمرینە بۆ ئەوەی گوێی زیاتر بەخۆت بێت چونکە ئەمەش پەروەردەکردنە تۆ گوێی پەروەردەکەی ئەوە نییە بڵێی ناتوانێت و تەواو وازی لێ بێنیت بۆ ئومێد بێ نەخێر بێگومان هەمیشە پشتگیری ئەکرێ بە گوێرەی کاتەکەش بەڕاستی ئێمە ئەو فێرخوازەی دێ لەبەرەوەی وانەکانمان تایبەتن واتە یەکێک دەرس ئەڵێینەوە هەر وانەیەک سەعاتێکە خایەنێت ئێمە ڕێکەکەوین بۆ ئەوەی لێی بپرسین چ کاتێک بۆ ئەو گونجاوە یعنی بۆ نمونە سەعات چەند و چ ڕۆژێک بۆیە ئەوە زۆر زۆر یارمەتیدەرە بۆ ئەو کەسانەی وا بۆ نمونە دەوامیان هەیە یاخود خوێندکارن یاخود فێرخوازن. ئەگەر باسێکی ئەم ڤیدیۆیانەمان بۆ بکەی. بەڵێ ئەمە فێرخوازێکمە ناوی نینەبە بەڕاستی لەوەتەی سەنتەرەکەم کردەوە یەکەم فێرخواز بوو کە بێت لای ئێمە فێری موزیک بێت. لە سفرەوە دەستی پێ لە سفرەوە دەستی پێ کرد بەڵێ. ئەوەی ڕاستی بێ وەکو نۆتە هیچی نازانی بەڵام هەنێک بە گوێ هەنێک موزیکی ئەژەنی بەڵام زۆر بەتوانایە بەڵام ئێستا چوو بۆ دەرەوەی وڵات لە لامان نەما ئەوەی ڕاستی بێ بەس زۆر زۆر ئاستێکی بەرچاوی هەیە. ئیلین خانیش یەکێکە لە فێرخوازە زۆر بەتواناکان کە بە تەمەنێکی بچووکەوە بەهرەیەکی زۆر گەورەی هەیە و بەردەوام لە پێشکەوتنایە. ئەمەش نازلێیە. نازلێ بەڕاستی ماوەی ساڵێکە لە لامانە بەڵام بە هەمان شێوە زۆر زوو پێشکەوت. ئەمەش گەڕێتەوە بێگومان بۆ ئازایەتی خۆی کە چەندێک ڕۆژانە practice ەکا لە ماڵەوە پارچەی زۆر باش ئەژەنن و زۆر زۆر زوو پێشەکەون. زۆر باشە باسی نۆتەت کرد نۆتە بێگومان لە هەموو جیهاندا بە شێوەیەکی ئەکادیمیە بە شێوەیەکی باش ئەخێندرێ لە هەموو ئەو بابەتە هونەریانە یاخود ئەو کۆلێژە هونەرانەی کە تایبەتە بە میوزیک ئەگەر کەسێک هیچ پەیوەندی نەبێ بە میوزیکەوە چۆن فێری ئەو نۆتانە بێ ئایا ڕۆژانە وەکو ئەلف و بێ و پیتەکانی کوردی فێر دەبێت؟ بەڵێ ئێمە لە وانەی یەکەمەوە بێگومان فێرە بێت کە میوزیک پێکهاتووە بێگومان لە حەوت پیت جا ئێمە بە بە شێوازێکی جیهانی ئەیخوێنین واتە بە شێوازێکی ئەکادێمی لە یەکەم وانەوە فێرە بێت نۆتەکان وردە وردە لێک جیاکاتەوە نا پیتەکان لەسەر پیانۆکە شوێنەکانی کامەیە خۆتەزانی ئێمە 88 دەنگمان هەیە بۆ نمونە لەسەر پیانۆکە key واتە کلیلمان هەیە. جا ئەوەی ڕاستی بێت ئەمێنێتە سەر ئەوەی تا چ ڕادەیەک تۆ ئەو ڕێگایە دۆزیتەوە وا ئەو فێرخوازە بۆ ئەو ئاسانە چونکە هەموو فێرخوازێک نابێ هەمان ڕێگای فێرکردنی بۆ بگریتە بەر ڕێگای جیاواز هەیە بە گوێرەی تێگەیشتنی ئەو فێرخوازە جا ئەوەی ڕاستی بێت بۆ ماوەیەکی زۆر کەم بەڕاستی فێرە بن ئەتوانم بڵێم لە ماوەی شەش مانگە ئەتوانن پارچەی زۆر باش عەزف بکەن. بەڵام بێگومان پێویستی بە بەردەوامیە ناتوانی بڵێی تر پێویست ناکا بیت و یاخود چەندێک زیاتر بێت ئەوەنە زیاتر ئاستی پێشەکەوێت و ئەبێتە ئومیدێک بۆ کەرکوک بەڕاستی. تەمام بەس خۆتی کە لەم فێرگەیە وانە ئەڵێیتەوە یاخود فێریان ئەکەی یاخود کەسانی تریش هاوکارتن لەگەڵتان بۆ ئەوەی فێرخوازەکان فێر بکەن؟ بەڵێ ئەوەی ڕاستی بێ من دامەزرێنەری فێرگەکەم و هەر خۆشم سەرپەرشتیاری فێرگەکەم پێم باش بوو کە بە گوێرەی ئەوەی خەڵک زۆر زۆر داوای ئامێری کەمانچەیە کرد حەزیانە کرد ئامێری کەمانش فێر بن پێم خۆش بوو مامۆستایەکی تایبەت بێگومان پسپۆر لەو بوارەیە مامۆستا عەلی لێرە ڕێزسڵاومان هەیە بۆی زۆر زۆر بەتوانایانە ئەویش کۆمەڵێک فێرخوازی کەمانی هەیە بەڵام بێگومان کاتەکانمان جیاوازە هەموومان هەردووکمان لە هەمان ڕۆژا نییە با بڵێین ئەو هەنێک ڕۆژە واتە لە فێرگەکەی تۆ لە ئێستا دوو ئامێر بەڵێ. فێری خوێندکارەکان دەکرێن بەڵام خوێندکاری جیاواز. بەڵێ لە ڕاستیا ئێمە ئامێری گیتاریشمان هەبوو لەگەڵ ساز بەڵام ئەو کەسانەی وا دێن بۆ ئەو ئامێرانە کەمترن جا بۆیە لە ئێستایا ڕامان گرتووە دەورەی گیتار و ساز بەڵام کەمان و پیانۆ بەردەوامە و زیاترین شت خەڵک زۆر حەزی لە پیانۆکەیە بێگومان چونکە خەڵک زۆر زۆر شتێکە زۆر ئەیبیستێت و زۆر بەتایبەت بۆ کچان زۆر حەزیان لە دەنگێتی جا زۆربەی دێن حەزیان لە ئامێری پیانۆیە خۆشم مامۆستای پیانۆم. ئاه پیانۆ جگە لەو دەنگە جوان و خۆشەی کە هەیەتی لە ماوەی ساڵێکا ئەگەر فێرخوازێکیش فێربێ ئەوە شتێکی باشە دەستخۆشیمان هەیە بۆ توانیوتە لە شاری کەرکوکا سەنتەرێکی وا بکەیتەوە کە هەم پیانۆژەنی کەرکوکیمان زۆرە بێ لەگەڵەوەشە پێمان خۆشە فیستیڤاڵێکی بچوک بۆ هەموو ئەو پیانۆژەنانە بکەیت لە کۆتاییە وەکو چۆن کە لە سەرەتاوە لەگەڵی بوونە بەڵێ چۆن لە ها لە فیستیڤاڵی دەفا هەیە زیاتر لە لە سەد کەسێک بەڵام ئەزانم پیانۆ بوار بەوە نادا لەبەرئەوەی ئامێرێکی گەورەیە و گواستنەوەی قورسە تۆزێ لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. جگە لە بابەتی میوزیک، بابەتی دەنگ، ڕاهێنانی دەنگ لە سەنتەرەکەی ئێوەیە ئەکرێ؟ بەڵێ ئەوەی ڕاستی بێ ئێمە ڕاهێنانی دەنگیشمان هەیە بەڵێ، بەڵام ئەمێنێتە سەر فێرخواز تا چ ڕادەیەک ئەیەوێت فێری دەنگیش بێت. بۆ نمونە هەنێک فێرخوازمان هەیە شان بەشانی پیانۆ ئەڵێ ئەمەوێ مامۆستا کۆمەڵێک تەمرینی دەنگیش بکەم چونکە من لە زانکۆی سلێمانی بەڕاستی دەنگیشم خوێند شان بەشانی ئامێری پیانۆ جا بۆیە پێمان خۆشە بێت گەر کەسێک حەز بکات دەنگیش بخوێنێت ئێمە کۆمەڵێک میتۆدمان هەیە تایبەت بە دەنگ. هیچ فێرخوازێکتان هەیە لە ئێستادا تایبەت بە دەنگ هاتبێ خود نەیەوێ میوزیک فێر بێت تەنها بۆ ئەوەی. نمەتی دەنگی باش کات بێت سەردانتان بکات؟ بەڵێ لە ڕاستیە بەڵێ کەسێک هات کە حەزێک کرد فێری دەنگ بێت فێری مەقامە کوردیەکان بێت با بڵین بەڵام ئەوەی ڕاستی بێ بەردەوام نەبوو بە گوێرەی ئەوەی کە هەنێک سەرقاڵی دەوام و شتانە بوو نەیتوانی بەردەوام بێت بەڵام تر ماوەیەکی کەم بەردەوام بووین لەگەڵی. یانی مامۆستای تایبەت هەیە لە سەنتەرەکەتانا ئەگەر کەسێک بێ بێ فێری مەقامە کوردیەکان بێ یان فێری مەقامات بێ یان فێری ئەوە بێ کە بتوانێت دەنگی بە شێوەیەکی ئەکادیمی بەکار بێنێ. بەڵێ ئەوەی ڕاستی بێ من خۆم دەرسی دەنگیش ئەڵێمەوە وەکو باسم کرد لەبەرەوەی من لە زانکۆی سلێمانی دەنگیشم خوێندووە جا ئەتوانین دەنگ بە شێوازێکی کلاسیکیانە بخوێنین و ئەتوانین بە شێوازێکی کوردیانەش بخوێنین بۆ نمونە مەقامە کوردیەکان بەڕاستی زۆر پێویستن کە گەنجی ئێستا ئاشنایان بێت، چونکە بۆ ئەوەی ئێمە بتوانین کلتوری خۆمان بپارێزین و بەردەوام بین لە پێشخستنی موزیک لەم شارەیە. زۆر باشە مەهتاب، وەکو لە سەرەتاوە ئاماژەت بەوە کرد کە تۆ پێشووتر گۆرانیشت وتووە و عەزفیشت کردووە، جارێکی تر ئێمە مەهتاب ببینینەوە لەسەر stage و گۆرانی بڵێت؟ ئەوەی ڕاستی بێ من ئێستا زیاتر سەرقاڵی موزیکم، مە چەند ساڵێکە، چونکە هەستم کرد زیاتر خۆمە بینمەوە لە موزیک، بەڵام ئەگەر بۆ نموونە ئەگەر هەل بڕەخسێت و سپۆنسەرێکی باش هەبێت بۆ نا بێگومان. هیچ کارێک هەیە کە بەم زوانە گوێبیستی بین؟ لە ڕاستیا. چ میوزیک بێ چ گۆرانی؟ لە ڕاستیا موزیک زیاتر حەزم لێیە بەردەوام بم لە خوێندەکەم بۆ خوێندنی ماستەرش بخوێنم ئەوەی ڕاستی بێ بەس وەکو گۆرانی خۆتەزانی پێویستیمان بە سپۆنسەری باشە چونکە تەنها ئەوە بەس نیە تۆ گۆرانیەکت هەبێت و تەواو ئەبێ لایەنی پەیوەندیدار کاری کلیپی بۆ بکات کاری دەنگی بۆ بکات ئەمش خۆتەزانی بودجەیەکی باشی پێویستە جا بۆیە لە ڕاستیا ئێستا هیچ پلانێک نییە بۆ گۆرانی وتن بەڵام ئەوەی بەردەوامین لەسەری موزیکە. زۆر باشە دەستان خۆش بێ ماندوو نەبن بێگومان شتێکی جوانە بێ ئەگەر لە ژیانتا هەر وەکو یادگاریەک یان وەکو دەستکەوتێک کلیپێکت هەبێ یانی هەیان جگە لەوەی کە بۆ نمونە حەزە بە کلیپ نییە بەڵام کلیپێک هەبێ چۆن ڵێ ها با با لە ژیانتا بابەتێک هەبێ کە وەکو ئەرشیفی خۆت وەکو ئەرشیفی خۆت زۆر باشە بابەتە دەنگیەکان تا چەنێ ڕەسەنایەتیان هەیە لە ئێستای میوزیکا ئەمەوێ دوورکەوینەوە لە فێرگەکەت و دوورکەوینەوە لە ئەزموونی مۆزیکی و پیانۆ و ئەم بابەتە بەڵام لە ئێستای میدیای کوردیە یاخود هەموو ئەو کەسانەی کە هاتوونەتە ناو میدیای کوردیەوە مەبەستم لە گۆرانیبێژەکانە یاخود لە میوزیکژەنەکانە تا چەنێ ئەو ئاست و توانایەیان هەیە لە ئێستادا بتوانن بۆ نمونە ڤیدۆ کلیپ بکەن یاخود کۆنسێرت کەن یان بێنە بەرنامەیەکەوە. بەڵێ بێگومان ئێمە کۆمەڵێک گۆرانیبێژی زۆر باشمان هەیە هونەرمەندی زۆر گەورەمان هەیە بەڵام ئەوەی ڕاستی بێ بە بۆچوونی من ئەم کارە هونەریانە پێویستی بە فلتەرێکە بەڕاستی چونکە هەنێک گۆرانی هەیە لەسەر شاشە نمایشە کرێ بەڕای من زۆر گونجاو نییە یاخود هێشتا پێویستی بە کاری زیاترە جا بۆیە ئەگەر بتوانن بۆ نمونە ئەو کارانە بە فلتەرێکا بڕوات زۆر زۆر باشتر بێت لەوەی هەموو کارێک نمایش بکرێت بێگومان کاری هونەرمەندە گەورەکان زۆر کاری بەرز و گەورەن بەڵام ئێستا زۆر کەس هەیە لەناو بواری هونەرە ئیشەکات و وەکو هونەرمەند بەڕاستی دەرکەوتووە بەڵام لە ڕاستیە شارەزایەکی وای نییە لە بواری هونەرا و لە بواری موزیکا بەگشتی. زۆر باشە ماوەیەکە ئەبینین لە ڕێگەی زیرەکی دەستکردەوە دەنگی هونەرمەندە کۆنەکان یاخود هونەرمەندە کۆچکردووەکان زیندوو ئەکرێتەوە تازە ئەکرێتەوە وەکو میوزیک ژەنێک تا چەند لەگەڵ ئەوەیای ئەم زیرەکی دەستکردە بەکار بهێندرێت بۆ ئەوەی هونەرمەندەکان جارێکی تر گۆرانی و بەرهەمی تازەیان هەبێت؟ لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆژیایە بێگومان ئێمە زۆر کاری جوان ئەبینین زیرەکی دەستکردیش یەکێکە لەوانە بەڕاستی من کۆمەڵێک کارم بینی کە بۆ هونەرمەند حەسەن زیرەک کرابوو زۆر کارێکی زۆر جوان بوو بەڕاستی لەبەرەوەی ئەتوانین بڵێین وەکو بەردەوامیەکە کە ئێمە هونەرمەند لە ژیانە نەماوە ئەوەی ڕاستی بێ خۆتان نەزانن بەڵام زۆر زۆر خۆشە کە بۆ گەنجی ئێستا زیاتر ئاشنای دەنگی ئەبن چونکە بە شێوازێکی سەردەمیانە دروست دەکرێ با بۆ نمونە بە شێوازێکی ئاستێکی پێشکەوتووتر چونکە تەکنەلۆژیا لە پێشکەوتنایە. زۆر باشە لە کۆتاییا نازانم ئەگەر هەر شتێک هەبێ کە ئێمە باسمان نەکردبێت جگە لە بابەتی میوزیک و بابەتە دەنگیەکە و سەنتەرەکە و ئەو کار و چالاکیانەشت پێمان بڵێ کە بۆ ئەم هاوینە کار و چالاکی سەنتەرەکە چی دەبێ بۆی فێرخواز ڕوو لەو سەنتەرە بکە لەگەڵەوەیە. مادەم تۆ بە شێوەیەکی ئەکادیمی فێری ئەو فێرخوازانە ئەکەی ئەوە جێی دەستخۆشیە. بەخێر بێیت. سەلامەت بی زۆر سوپاستان ئەکەم. سوپاس بۆ ئەم دەرفەتە زۆر خۆشحاڵ بووم کە بتوانم لە ڕێگەی بەرنامەکەتانەوە باسێکی فێرگەکەمان بکەین. ئەوەی ڕاستی بێ من پێنج ڤیدیۆ کلیپم هەیە وەکو ئەزم پێشتم باسم نەکرد کە هەمووی ڤیدیۆ کلیپی گۆرانین چەندین ساڵە کارم لەسەر کردووە بەڵام بۆ فێرگەکەم دەستمان پێ کردووە بەڕاستی ئێستا کۆمەڵێک فێرخوازی تازە دێت بە گوێرەوەی کە ئێستا پشووە تر بەردەوامین و هیوادارین لە داهاتووە بتوانین کۆنسێرتێکی جوانیان بۆ ئەنجام بدەین. زۆر باشە واتە لە بەرنامەتاندا کە ئێوە تەواوی فێرخوازەکانتان کۆ بکەنەوە و بەڵێ بەڵێ کۆنسێرتێکی جوان لە شاری کەرکوک ئەنجام بدەن. بەو هیواین. زۆر باشە پێمان خۆشە بێ ئێمەش دێین لەوێ میوان دەبین. ئەکید. بە خۆشحاڵیەوە بەخێر بێن. دووبارە بەخێر بێی مەهتاب سوپاس بۆ بەشداری کردنت. سەلامەت بی زۆر سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس بەخێرهاتن.